ئەمڕۆ لە قەزای پشدار ناڕزاتی فراوانی مامۆستایان نیمیلاک و مامۆستایانی وانەبێژ و فەرمانبەران و چین و توێژەکان هەیە لە ناو بازاری شارەکەەوە بە خۆپیشاندانی بەرفراوان بەرەو بەردەم پەروەردەی پشدەر هاتوون دیارە دەیانەوێت درێژە بە ناڕزایەتی و بایکۆتی هۆڵەکانی خوێندمدەن لەبەرەوەی کە هەم موچەکانیان دواکەوتووە هەم مامۆستایانی وانەبێژ داوا دەکەن کە دابمەزرێن من دەسمە لای مامۆستایان خۆیان دەمەوێ گفتوگۆیان لەگەڵ بکەم مامۆستا سڵاوت لێ بێ بەڕێزت وەکو مامۆستایەکی میلاک دواکەوتنی موچە تا چەند کاریگەری لەسەر ژیان و گوزەرانی ئێوە هەیە بۆچی ئەم قەیرانە کۆتایی نایە دواکەوتنی موچە کاریگەری زۆری لەسەر ژیانی و سەرجەم مامۆستایان و سەرجەم فەرمانبەران هەموو دایرەکە جگە لە پەروەردەش بەڕاستی کاریگەریی زۆری هەبووە چونکە ئێمە دوێنێ پێرێ موچەی مانگی حەوت مام وەرگرتووە کە بەڕاستی هەندێک مامۆستا هەیە پێرێ پارەی پوشی موبەڕی دەکەی داوە کە ئەو یەکەم ڕۆژی یەکەم مانگی پاییزە بەڕاستی دەکرێت ئەو بژیان بە شێوازە بچێتە سەر کاریگەری لەسەر هەموو هەم دوکاندار و هەم بازار و هەم هەموو فەرمانبەرێک و موچەخۆرێک کردووە بەڕاستی بژێوی ژیانی پێدابین ناکرێت بە هیچ شێوەیەک مامۆستا کەیوان ناڕزایەتیەکانتان تاکەی بەردەوام دەبێت داواکاری ئێوەی مامۆستای میلاک چییە خۆی لە ڕاستیدا ئێمە لە ئێستادا لە پاییزداین بەڵام بە مانگەکانی حکومەت لە سەرتای هاویندین ناڕزایەتیەکانمان بەردەوام دەبێت تا ئەو کاتێک چەند داواکاریەکانمان جێبەجێ دەکرێت ئەویش داواکاریەکانمان خۆی دەبینێتەوە لەوەی لەسەر جەم شار و شارۆچکەکاندا بڵاوکراوەتەوە کە موچەی هەشت و موچەکانی مانگی هەشت و نۆیە بە لەگەڵ ئەوەشدا پلەبەرزکردنەوەی مامۆستایانە و دامەزراندنی وانەبێژانە و داواکارێکی شاوە هاتۆتە پێشەوەیە کە حکومەت لە ڕێگەی وتەبێژەکەیەوە بەڕسمی داوای لێبوردن لە هاوڵاتیانی هەرێمی کوردستان و بەتایبەت موچە قۆرام کە چەندین ساڵە دانچە و سێنێتەوە بەدەست ئەو نادەتپەروەری کە بەرامبەر فەرمانبەران دەکرێت دەستخۆش بێ مامۆستا دیارە مامۆستایانی وانەبێژ بەشێکی زۆری ناڕزایەتیەکە پێک دێنن مامۆستا سڵاوتان لێ بێ تاکەی درێژە بە ناڕزایەتیەکانتان دەدەن بۆچی حکومەت وەڵامتان نادەتەوە تاوکاتە درێژە بە ناڕزایەتیەکەمان دێن کە ئەو کتابێک لەبەردەم سەرۆکی ئەنجومەنی وەزیران ئیمزایەکی بۆ بکا و بڕیاری دامەزراندن نامدا چونکە تەنها ئیمزای سەرۆکی ئەنجومەنی وەزیرانیمەوە مامۆستا تا چەند بایکۆتکردنی ئێوە ناڕزایەتی ئێوە بۆ تۆ هۆی پەخستنی پرۆسەی پەروەردە تاکەی ناڕزایەتیەکانتان بەردەوام بۆ پێیوانە بێژان ڕێژێکی زۆری پەروەردەکانیان پڕ کردێتەوە هۆڵەکانی خوێندنیان پڕ کردێتەوە بە دڵنیاییە و بایکۆتکردنیان پەکی خوێندنی خستووە بەڵام حکومەت خەمساردا لە ئاست ئەو بایکۆتەی کە مامۆستایان کردوویانە ئەوەش حکومەتی گەندەڵ و ئەو جۆرە حکومەتان ئەو جۆرە قوبڵ دەکەن کە نایان هەوێ کۆمەڵگەیەکی هۆشیار هەبێت کۆمەڵگەیەکی خوێندەوار هەبێت ئەوانەی شیکمپەکیان کەوتووە کوکچی ئەوانن کە لەسەر جادەن مامۆستا پەیامی ئێوە چییە بۆ حکوومەت کە تا ئێستا وەڵامی داواکاریەکانتانی نەداوەتەوە تا ئێستا گوێی لە ناڕزایەتی و بایکۆتی هۆڵەکانی وەڵا پەیامی ئێمە تەنها دامەزراندنە وەک مامۆستایانی وانەبێژ یەک پەیاممان هەیە و یەک داواکاریمان هەیە داواکاری هیچ سەختمان نەکردووە دەڵێن دامان بمەزرێن وەک مامۆستایانی هاوڕێمان کە میلاکن وەکو ئەوان ئەرکمان هەیە وەکو ئەوان ماندوو دەمیک بگرە زیاتریش تەنها دامان بمەزرێن وەکو ئەوان باوەک هاوڕێ بین هاوپیشەین هاوڕێژ بین دیارە ئەمەی کە دەیبینن ناڕزایەتی مامۆستایانی میلاک و مامۆستایانی وانەبێژ و هەروەها چین و توێژەکانی دیکە موچەخۆرانی قەزای پشدەرە لەبەردەم بەڕێبەرایەتی پەروەردەی پشدەر گربوونەتەوە دیارە مامۆستایانی میلاک داوا دەکەن کە موچەکانیان پێ بدرێ و مامۆستایانی وانەبێژ داوا دەکەن کە دابمەزرێ بەڵام ئەوەی کە بۆ تا مایی نیگەرانی ئەوان ئەوەیە کە تا ئێستا حکومەت وەڵامی داواکاری هیچ لایەکی نەداوەتەوە بۆیە ئەوانیش بڕیاریان داوە کە ناڕزایەتیەکانیان درێژە پێ بدەن